سڵاوتان لێبێم کاتتان باش بینەر و بیسەرە خۆشەویستەکانم زۆر خۆشحاڵم لە ئێوارەیەکی دیکەی سلێمانی دێمەوە دیدەنیتان و وەک دەزانن هەمیشە لە ئێواران سلێمانی گرنگیمان بەوە داوە لە کۆی پرۆگرامەکانمان بابەتی پەروەردە بە لایەنە جیاوازەکانیەوە گرنگی پێ بدەین و لە ئێستەشدا دەزانین کە چەند هەنگاوێکی کەم ماوە بۆ کردنەوەی قوتابخانەکان و هەروەها دووبارە دەستپێکردنەوەی وەرزی نوێ و ساڵی نوێی خوێندن ان شاء اللە کە ساڵێکی پڕ بەرەکەت و خۆشی دەبێ و ساڵێکی پڕ بەدەستهێنان و هەروەها چالاکی باش دەبێ بۆ هەموو قوتابیە خۆشەویستەکان و هەروەها بۆ مامۆستا بەڕێز و خۆشەویستەکانیش. و پێم خۆش دەبێت لەم پڕۆگرامەی ئەمڕۆشماندا تایبەت لەسەر بابەتێک قسە بکەین ئەویش کە ئامانجە گرنگەکان یاخود دووبارە کە چوونەوە بۆ قوتابخانە و ئامادەکردنەوەی قوتابیە خۆشەویستەکان، منداڵەکان لەلایەن سەرپەرشتیارە پەروەردەیی و دایکان و باوکانەوە چەندە گرنگە، بەتایبەت لە دوای ئەوەی کە پشوویەکی هاوینی درێژ تێپەڕێندراوە و هەروەها زۆر چالاکی ئەنجام دراوە لەلای منداڵان و لەلای قوتابیانەوە، ئەرکی دایکان و باوکان چەندە قورس دەبێت و لە چ لایەنێکەوە دایکان و باوکان ئاسانکاریان بۆ دروست دەبێت لە بری منداڵەکانیان دەچنە قوتابخانە و چەند کاژمێرێک لە قوتابخانە بەڕێ دەکەن، هەروەها لە چ لایەنێکی دیکەوە دایکان و باوکان ئەرکیان زیاتر دەبێت و بە هەمان شێوە مامۆستا بەڕێزەکانیش کە ئەوان ڕۆڵی سەرەکی و گرنگی خوێندن و قوتابخانەن. لەگەڵ میوانەکەم ئیمان سەلام کە بەڕێزیان ڕاهێنەر و ڕێنماییکاری پەروەردەیین لە ستۆدیۆ لە لامانن. زۆر بەخێر بێی مامۆستا، خۆشحاڵم دەتانبینم. زۆر سوپاس، سوپاس بۆ ئێوەش بۆ تیڤیە جوانەکەتان، سوپاستان ئەکەم. زۆر سوپاس بۆ ئێوە مامۆستا، پیرۆزبایی وەرزی نوێی خوێندن لە ئێوە و لە هەموو قوتابیان و مامۆستایانی بەڕێز دەکەم. زۆر سوپاس لە هەموو لایە پیرۆز بێ ان شاء اللە. زۆر سوپاست دەکەین ان شاء اللە. چەند ڕۆژێکی کەم ماوە لەگەڵ ئەو پڕۆگرامەی ئێمە کە ئەنجامی دەدەین و سەبارەت بەوەش پێم خۆش بوو لەم پڕۆگرامە باس لەوە بکەین کە لە سەروبەندی خوێندنی ئەمساڵدا سەرەتای ئەوەی کە ئامادەکاری چی بێ بکرێت بۆ منداڵان. دوای ئەوەی کە ئەو ماوەیان تێپەڕاندووە، دواتر بە وردی دەچینە سەر باسکردن لەسەر قوتابییەکانی پۆلی یەک و بازنەی یەکەمی خوێندنیان و کەوانە زۆر تایبەتمەندی تریان هەیە، بەڵام ئێستا بە شێوەیەکی گشتی دایکان و باوکان دەبێت چی بکەن لەم ئامادەکارییانەیە کە قوتابییەکانیان دەچنەوە بەرەو خوێندن و گرنگی دایک و باوک و ڕۆڵیان چییە لە ئێستەدا؟ بەڵێ، توانین بڵێین دایک و باوک ئەرکەکانی بەسەر سێ لایەنە دابەشە بێ یاخو بەسەر سێ سوچا دابەشە بێ کە بێ دایک و باوک زۆر وریا بێت لە مامەڵە کردنا یەکێک لەوانە ڕێککردنەوەی خەو و خۆراکی مناڵە بەڕاستی هەمومان ئەزانین پشوویەکی درێژیان تێپەڕاندووە کاتێکی درێژ بوو free بوون هیچ بەرنامە و پلانێکی ئەوتۆ لە ژیانیانا نەبوو ئەگەر هەش بوو بێ دەورەیەکی هاوینە بۆ کە زیاتر تەرفیهی بووە. بەڵام ئێستا چێتەوە ناو سیستماتیکێک و ناو قوتابخانە کە هەمووی بە کات و بە بە سیستم ڕێکخراوە تۆزێ ئەمە ئیزعاجە بۆ مناڵەکە لەبەرئەوە خەوەکەشی تێک چووە لەبەر بە دایک و باوک وریا بێت هەوڵبات خەوەکەی پێش ئەوەی کە قوتابخانە دەست پێ بکات خەوەکەی ڕێک بکاتەوە نەک ئەوەی کە ئەو شەوەی کە قوتابخانەیە بۆ بەیانی دەست پێکە ئەمان یەکسەر ئەو شەوە بڵێن بە خەوەکەی ڕێکاتەوانێ و تەواو چونکە یەکسەر مناڵەکە ئەڵێ تەواو قوتابخانە کرایەوە بێ من زەبت بم تەواو قوتابخانەی لەلا ناخۆش ئەبێت لەبەرئەوەی تۆ یەکسەر ئەو شەوە پێت وتوە خۆت ڕێککەرەوە. پەسەکە مەرجی قوتابخانەیە و خۆ ڕێککردنەوەیەتی بە تەئکید لەبەرئەوە دایک و باوکی زیرەک ئەوەیە کە هەفتەیەک پێش ئەوە یان تر هەفتە و نیوێ بۆ دوو هەفتە پێش ئەوە دەست بکا بە ڕێککردنەوەی خەوی مناڵەکەی ئەویش لە ڕێگەی چیەوەیە ژینگەیەکی لەبار بڕەخسێنێ بتوانێ میوانداریەکانی بەرەبەرە کەم بکاتەوە کاتی خەوەکەی بۆ دیاری بکا بەنمونە لە دوای کاژمێر 9 و نیوی شەوەوە ئیتر مناڵەکە بتوانێ بچێ بخەوێ ئەمە بۆ ئەو مناڵانەی کە لە سەروو بازنەی یەکەمەوەن تر بنەڕەتی و ئەوە بتوانێ خەوەکەی سیستم کاتەوە کە خەو سیستم بۆوە ئۆتۆماتیکیەن هەوڵیش بدا خواردنەکانیشی بۆ سیستم کاتەوە لە شەوانە ئەو خواردنانە نەخۆن وەکو کافاین و وەکو چا و وەکو ئەوانەی کە خەو ئەزڕێنن بۆی وا لە مناڵەکە بکا بتوانێ خەوەکەی ڕێک بێتەوە ئەمانە هاوکارە بن کە مناڵەکە خۆی سیستمی ڕێک بوو بۆیە ئۆتۆماتیکیەن فیسیۆلۆجیەن ئامادە ئەبێت بۆ قوتابخانە وردە وردە ئامادە بێت کە شتێکی سیستم ڕێژیش بێتە ژیانیەوە دوای ئەوە کە داغڵی ناو قوتابخانە بوو ڕۆڵێکی تر یەتە ئاراوە ئەویش ئەوەیە کە ئەبێ دایک و باوک وریا بێ بتوانێ دەعم نەفسی مناڵەکە بکا بتوانێ قوتابخانەی لا خۆشەویست کا. بتوانێ باسی قوتابخانەکەی بۆ بکا، باسی مامۆستاکانی بۆ بکا، باسی بەشەکانی فێرگەکەی بۆ بکا، هاوڕێی لەلا خۆشەویست کا، بۆی هەر قوتابخانە بۆ نەبینێتەوە کە بەیانی زوو هەڵەسێ وەچێ بۆ قوتابخانە. هەوڵ با لە قوتابخانە دەستکەوتی نیشان با، وەسفی قوتابخانەکەی بۆ بکا، ئەمانە هەمووی وا لە قوتابیەکە کا کە بە نەزڕەیەکی جوانەوە بچێ بۆ قوتابخانە. بە نەزرەی دەستکەوتەوە بچێ بۆ قوتابخانە. ئەم دەعمە نەفسییە لەوانەیە ئێمە بە کەمی ببینین وەکو دایک و باوک. زۆر جار یانی بیر بکەینەوە بڵێین جا ئەمە چییە قسەیەکە و بەس نا کاریگەریی زۆر زۆر گەورە لەسەر مناڵەکە دائەنێ و وا لە مناڵەکە ئەکات کە چاوەڕوانی هەبێت لە خوێندنەکەی. مامۆستا تا چەند گفتوگۆکردنی دایک و باوک لەگەڵ منداڵدا و دانیشتن لەگەڵیاندا بە شێوەیەکی جدی لە ناو خێزاندا تا چەند کاریگەری ئەبێ لەسەر ئەوەی کە منداڵەکەی تێبگەیەنێ کە وەکو ئەوەی بەڕێزت ئێستا باسی دەکەی ئەو پشتگیریە دەروونیەی کە بۆ منداڵ هەیە لەگەڵ ئەوەی سیستم کردنی قوتابخانە سیستمێک نییە بۆ ئەوەی ژیان تەنگ و ناخۆش کا، بە پێچەوانەوە قوتابخانە بۆ ئەوەیە کە ژیانت فراوان کا و داهاتووت ڕۆشن کات و تا چەند ئەو دانیشتنە جدیەی کە ڕەنگە کەم تا زۆر لە نێو کۆمەڵگەی ئێمە تۆزێک کەم بێ ڕاستیەکەی هەرچەندە ئێوە زیاتر بە ئاگان لەمە لەگەڵ بەرکەوتنتان لەگەڵ قوتابیەکانتان ئایا لە ناو خێزانەکانیانە دایک و باوکیان بەم جۆرە دانیشتنێک هەیە بە تایبەت بۆ ئەم سەرەتای دەستپێکە لەگەڵ قوتابیەکانیاندا ئەوە ئێمە ساڵێکی نوێ دەست پێ دەکا و ئەو ئەو کەشە ئایا کەشێکی خۆشە دڵخۆشیە چونکە ئەوە زۆر گرنگە ئایا ئێمە بە هەستێکی خۆشەوە لۆ ئەڕوانین بە کۆی گشتی خێزان یاخود نا؟ بە عامەتەن ئێستا خێزانەکان بوون بە دوو بەشەوە بەشێکیان لە زروفی ئێستایا ئەونە ترساوە لە کۆمەڵگە و لە چواردەورەکە و زروف ئەبینێت و خوێنەرە و متابعەکارە زۆر زۆر ئیهتیمام بە مناڵەکەی ئەیا و ئەم کەشە ئەڕەخسێنێ بەڵام بەشە زۆرینەکە کە بەداخەوە بە بۆنەی مەشغەڵەت و سەرقاڵیەوە ناتوانێ ئەم کەشە دروست کا لەگەڵ قوتابیەکەی جا ڕێک 100% ئێمە لە ناوەندە پەروەردەیەکانا هەست بەو قوتابیانە ئەکەین. ئەوە پرسیارێکەمە جیای ئەکەنەوە ئەو قوتابیانەی لە ماڵەوە؟ زۆر زۆر بە باشی هەستی پێکەین چونکە بیلفیعل ئەو جەوەی کە لە ماڵەوە ئەڕەخسێندرێ بۆ ئەو قوتابیەی کە لەگەڵ دایک و باوکیایەتی و ئەم دەعم نەفسیەی هەیە یەتە ئەوێ زۆر ڕووگەشە فەیسێکی مورتاحی هەیە و هاوڕێیەتی باش دروستەکە مامۆستاکانی خۆشەوێ قوتابخانەکەی خۆشەوێ ئەکتیڤە ئەکتیڤ یەکسەر پێوەی دیارە بەڵام ئەو قوتابیانەی کە بە پێچەوانەوە دایک و باوکی لەبەر مەشغەڵەت و لەبەر ئەو ژینگەیان بۆ نەڕەخساندووە کە بەداخەوە ئێستا بۆ بە زۆرینە بەڕاستی لەبەر بژێوی ژیان و لەبەر هەل و مەرج و کاری دایک و باوکەکە یانی وای لێ هاتووە دایک و باوکەکە مەجالی ئەوەی نییە دانیشێ لەگەڵ مناڵەکەیا لە ماڵەوە ئەو کەشە دروست کا ئەمەش دووبارە موشکیلە دروست ئەکاتەوە بۆ ناوەندە پەروەردەیەکان هەم وەکو قوتابیەکە خۆی وەکو تاک هەم وەکو ناوەندە پەروەردەکان مامۆستاکان زیاتر هیلاکەکە ناوەندەکە زیاتر هیلاکەکە پاشان خۆشی ئیسفادەیەکی وا ناکات وەکو فێرخواز چونکە ئەم فێرخوازە لە سەرەتاوە بە background ێکی پڕەوە نەهاتووە خێزانەکە ئەم کەشەی بۆ نەڕەخساندووە ئەم background ەی بۆ بۆ دروست نەکردووە لەسەر قوتابخانە ئەو کاتە مامۆستاکان بۆی دروست کەن ئەمەش قورسە چونکە هەموومان زانین خانەی یەکەم ئەساسی یەکەم خێزانە لەبەرو ئێمە چاومان لەسەر خێزانەکانیان دەممان لەسەر خێزانەکانە لەبەرەوەی کە خێزان ئەساسیاتە ئەگەر خێزانەکە بەتەکیید خێزانەکە مناڵەکە ئاراستەنەکە لە قوتابخانە ئەکرێت ئێمە بیکەین بەڵام قورسە لەسەرمان بەڕاستی بە نیوە ناچڵ ئەتوانین بیکەین ئەمە حەقیقەتێکە. چونکە دواجار ئەو ئەچێتەوە ناو ئەو بیئەیە لەو بیئەیەیا لەدایک بووە لەو بیئەیەیا ژیاوە لەو بیئەیەیا گەورە ئەبێ تۆ لە قوتابخانە هەرچێکی لەگەڵەکەی کە ئەچێتەوە ماڵەوە کەس نییە گوێی لێ بگرێ یاخود باشترین شت بۆ دایک بەتایبەتی کە پەیوەندی دایک و مناڵ نزیکترە کە مناڵەکەیەتەوە ماڵەوە بە دایکی بڵێ دایکە ئەمڕۆ لە قوتابخانە ئەوەم کرد ئەوەمان خوێند باسی ئەوەمان کرد فڵانە چالاکیمان کرد ئەمە زین چەند موهیمە بۆ مناڵ. واتە ئەو تایبەتمەندیە دروست ببێ کە وەرزی خوێندن دەست پێدەکات هەموو خێزانەکە بە کۆی گشتی هەست بەو گۆڕانکاریە بکەن چونکە منداڵ پێویستی بەوەیە بەڕاستی هەست کا کە شتێک هەیە هەموومانین تەنها ئەو نیە دەبێت بەیانی زوو لە خەو هەستێ بچێتە قوتابخانە و بێتەوە سەعیەکانی بکا بنوسێ و لەبەرکا بەڵام کاتێک دەبینێ خێزان هەموو پێکەوە دڵخۆشن بە بوونی قوتابخانە بە دڵنیایەوە ئەرکەکەش ئاسانترە بێ سوودەکەش زیاتر دەبێ. بە تەئکید یان بەیانیان کاتێک کە کاتی قوتابخانە یەت و هەڵەسێ کە ئەبینێ بەس بە تەنیا ئەم لە ناو جێگەکەی هەستاوە یانی حەزەکا ئیش بخەوێتەوە بەڕاستی حەزەکا نەڕوات هەستەکا ئەمە زۆرداریەکی تیایە هەستەکا زوڵمێکی تیایە لە مناڵ ئەکرێ چونکە ئەبینێ خانەوادەکەی خەوتووە بەڵام بە پێچەوانەوە ئەگەر خانەوادەکە ئەمەش ئەرکی دایک بەڕاستی دایک دەرەخە بەڵێ ئەبێ دایک گورج و گۆڵتر بێ بتوانێ هەستێت کەشێکی خێزانی دروست کا خواردنێکی خۆش ئامادە کا ئیتر بەرچوی بەیانیان دایک مامۆستا باوکیشیان باوکیش بە هەمان شێوە بە تەئکید دەبێ باوکیش مەبەستمان کە ئەڵێین کەشەکە چونکە بەڕاستی ئیدارەدانی هەموو پێکەوە بێ بە تەئکید بە تەئکید مامۆستا با بێینە سەر باسی منداڵان تایبەت قۆناغی بازنەی یەکەم و قۆناغی یەکە زۆرێک لە منداڵەکان ئەمساڵ دەچنە یەکەم ساڵی قوتابخانەوە کە شتێکی زۆر زۆر تایبەتە و گۆڕانکارێکی گەورەیە لە ژیانیاندا، بەشی زۆریان ڕەنگە لە باخچەکانەوە هاتبنە ناو قوتابخانە و ئەمە جیاوازییەکی تری هەیە بەڕاستی بۆوان، بەڵام تێشیایەتی هەتا ئێستا ڕەنگە باخچەشی نەبینیبێت. ئینجا بۆ ئەمە بۆ ئەم جۆرە منداڵانە تا چەند دایک و باوک دەتوانن کلیلێکی کردنەوەی دەرگاکانی قوتابخانە بن بۆ منداڵەکەیان لە ڕۆحیاندا کە تێیانگەین وەکو ئەم کەشەی کە باسمان کرد بە تایبەت بۆ منداڵانەی کە یەکەمین ساڵیانە. بەڕاستی ئەوە ئەتوانم بڵێم ئەرکێکی زۆر زۆر قورسە لەسەر خێزان کە بتوانێ ئەم هاوسەنگیە لە مێشکی مناڵەکەیا دروست کا چونکە جۆرێک لە سەدمە توشی مناڵەکە بێ لەبەرەوەی لە خێزانی دوور نەکەوتۆتەوە کەشی باخچەی نەبینیوە هەموومان نەزانین باخچە یانی ئامادەکاریەکی زۆر زۆر باشە دەستپێکێکی زۆر زۆر باشە بۆی کە دووبارە جیاوازی هەیە ببورە قسەکان پێ بڕم جیاوازی هەیە ئەوەی کە باخچەی بینیوە لە لای ئێوە جیاوازەکە هەستی پێکرێت بە تەئکید زۆر باش هەستی پێکرێت چونکە ئەوانەی کە باخچەیان بینیوە نیزامەکان باشتر ئەزانن باشتر تەحەمولی دانیشتن ئەکەن باشتر تەحەمولی گوێگرتن ئەکەن و زیرەکترن بە بەراورد ناتوانین بیکەین بە پێوەر ئەمە پێوەرێک نییە چونکە زۆربەی مناڵیشمان هەیە لە خێزانێکی قەرەباڵخایە و زۆر باش گەشەی کۆمەڵایەتیەکەی کردووە بەڵام عامەتەن کە ئەڵێن زیرەک لایەنی ئەکادیمیەکە ئاڵێین ئەکادیمیەن وریاتر و زیرەکترن لەو مناڵانەی کە بە تەنیا لە ماڵەوە بوون چونکە هەموومان ئەزانین ئێستا کاریگەری شاشە زۆر زۆر بەسەر مناڵەوەیە. عامەتەن ئەو مناڵانەی کە چوونەتە باخچە کاریگەری شاشەکە لەسەریان کەمتر بۆتەوە و بە بەراورد بە ئەو مناڵانەی کە باخچەیان نەدیوە باشتر ئەتوانن contact ی چاو بۆ چاوت لەگەڵ دروست کەن باشتر ئەتوانن contact لەگەڵ ژوورەکە و بیئەکەیا بکەن وەکو قوتابخانە بەڵام ئەوانەی کە باخچەیان نەدیوە گرفتی سەرەتاییان ئەوەیە کە ناتوانن لە قوتابخانە ئیدارە بکەن بە تایبەتی ڕۆژەکانی سەرەتا بیری خانەوادەکەیان ئەکەن بیری خێزانیان ئەکەن گریانیان بۆ دروستە بێ هەندێ جار لەبەرئەوە ئەرکی مامۆستاکانی ئەو بازنەیە زۆر زۆر قورسە بە تایبەتی پۆلی یەک و دایک و باوکیش بەڕاستی بە دایک و باوک فێری کا ئیتر ئەمە مەسولیاتە نێت لە قوتابخانەکە بە دیاریەوە بۆستێت باوکان دایکان بە دیار مناڵەکەەوە بۆستن کە ئەخۆ مناڵەکە یەکسەر هەستی وی لا دروستە بێڵێ مادەم باوکم ناوێرێ بەجێم بێڵێ مادەم دایکم ناوێرێ بەجێم بێڵێ کەواتە ئێرە شوێنێکی ئەمین نییە. یاخود بە قسەی مامۆستاکەی ناکا پشتی قایمتر دەڵێ باوکم وەتا لەو دیو دەرگاکەوە بە دڵنیایی بە دڵنیایی چونکە ئەو هەست بە ئەمان ئەکا زیاتر لە لای باوکی هەست بە ئەمان ئەکا لە لای دایکی لەبرۆ گرنگترین شت ئەوەیە کە کە مناڵەکە فێر بکەی خۆی بەرپرسیارەتی خۆی هەڵبگرێ لەو دیوی درگای قوتابخانە من بۆم نییە بێمە ژوورەوە ڕۆژانە لەگەڵ تۆیا ئیلا مەگەر بە کاتێک و کارێکی دیاریکراو نەبێت ئەمە بگەیەنرێ لە مناڵەکە جا هەر بە قسە نییە ئەمە بە بە کرداریش بیکەی نابێت تەنها بە قسە بیڵێ بە کردار ڕۆژانە لە بەردەمی درگاکە خواحافیزی لێ بکەی وەرە بزانێ کە سنووری قوتابخانە بۆ ئەو بۆ ئەوە و بۆ تۆ نییە کەواتە ئەمەش یەکێکە لە ئەرکەکانی دایک و باوک ئەمەش دەبێ ئەوە لە منداڵ تێگەیەنێ ئەم سنوورە ئەم جێگەیە بۆ من نییە بەس بۆ تۆیە. بەڵێ بەس بە کاتێکی دیاریکراو مامۆستاکانە ئەتوانن contact م لەگەڵا بکەن و من بێمە ناو ناوەندەکەتەوە چونکە ئەوەش زۆر زۆر گرنگە کە فێرخواز بزانێ دایک و باوک ئاگای لێیەتی لە ناوەندەکەشا. نەک بە شێوازی چاودێری بەس بزانێ کە ئاگەدارە جا ئەمە دووبارە وتمان ئەگەڕێتەوە بۆ خێزان ئەگەر خێزان توانی ئەم سنوورە پیشانی مناڵەکە بات وردە وردە تێیەگا ئەم شوێنەی کە بۆی چووە مامۆستاکانیشی ئەمانن کەسانێکی ئەمنن بۆیە کە دایک و باوکی لێی بێخەمن دڵسۆزترین کەسەکەی خۆیان یاوەتە دەستی ئەم شوێنە عنی مناڵەکە ڕاستە ئێمە وا هەستەکەین ئەڵێین مناڵ لەمە تێ وا هەستەکەین خۆمان ئەڵێین تێناگا بەڵام زۆر بە باشی تێئەگا زۆر بە باشی ئەتوانێ تۆ هەڵبسەنگێنێت کە چەند خەمی ئەوتە. کە ئایا خەمەکەت لە دڵسۆزیایە یان زیاتر لە پێویستە. چۆن مامەڵە لەگەڵ مامۆستاکەی بکا لە بەرچاوی منداڵەکە هەر لەسەر ئەمەی بەڕێزتان کە دەتەوێ بڵێی منداڵ چەند بە وردی دەتوانێت لەو هەستانە تێبگا کەواتە دایک و باوک پێویستە ڕەفتار و مامەڵەی لەگەڵ مامۆستای منداڵەکەی چۆن بێ لە بەرچاوی منداڵەکە لە شێوازی پێدانی ڕێز، فێرکردنی بۆی منداڵەکە بە هەمان شێوە تێبگا بڵێ دایکم باوکم ئەوەنە ڕێز لەم کەسە ئەگرێ و مامۆستای منە فێر بێتەوە. ئەم ئەم ڕەفتارانە بە شێوەیەکی گشتگیر چین کە زۆر گرنگە دایک و باوک لێی بە ئاگا بن؟ بە تەئکید ئەوە گرنگترین خاڵە بە تایبەتی ئێستا کە لە دنیای ئێستایا کەرتە ئەهلییەکان زۆر بووە دایک و باوک لەگەڵ ڕێزم بەڵام تا ڕادەیەک لە کەرتە ئەهلییەکانە ئەم ئەم خاڵەی کە تۆ باست کرد گرفتیان هەیە لەگەڵی. بۆ مامۆستاکان و نەزراتیان بۆ ئەوەی کە دامەزراوەکە بە عامەتەن لە بەرەوەی کولفەیەک ئەیەن نەزراتێکی جیاوازیان هەیە نەزراتێکی تریان هەیە ئەو زۆر ڕێزدانان و بە بەرز سێرکردنەی مامۆستا کەم بۆتەوە ئەمە مشکلەیەکە خۆی لەبەرەوە مناڵەکە یەکسەر ئەزانێک هەست بەواکە کە ئەم مادەم پارەیەک ئەیا بڕە پارەیەک ئەیا لە بری خوێندنەکەی ئەتوانێ هەنێ جار سنووری مامۆستا ببەزێنێ ئەویش لە چیەوە بینیوێتی لە دایک و باوکیەوە بینیوێتی بەڕاستی دایک و باوک زۆر گرنگە ئەهەمیەت و قورسایی مامۆستا نیشانی مناڵ بەن لە ڕێگەی چیەوە وەکو وتمان لە ڕێگەی گفتوگۆوە بۆی باس بکرێ مامۆستای لای خۆشەویست بکرێ قوتابخانەی لا خۆشەویست بکرێ و دواتریش لە ڕێگەی کردارەوە کە مامۆستاکە ئەبینێ. بەڕێزەوە گفتوگۆی لەگەڵا بکا. کاتێ مامۆستا شتێک ئەنێرێ بۆ گروپەکە، گروپی دایک و باوکان، بە ئەهمیەتەوە سەیری گروپەکە بکا، بە ئەهمیەتەوە باسی مامۆستاکەی بکا. کاتێ قوتابی یەتەوە باسی مامۆستاکە ئەکا، ئەبێت دایکەکە بە ناوی مامۆستاکە خۆیەوە بانگی نەکا، بڵێ مامۆستا فڵان، کە ئەمە زۆر گرنگە. چونکە کە وت کە وشەی مامۆستا بە جێناوی ناوەکەوە لێکرایە، وردە وردە لە قیمەتەکە ئەهێنێتە خوارەوە. بۆیە هەوڵ بدرێ چۆن ئەڵێی دکتۆر فڵان کەس هەتا ناوەکەی پێوە نەبێ مامۆستاکەش بە هەمان شێوە باس بکا دایک و باوکەکە ئەونە قەدرەکە بنرخێنن کە مناڵ بزانێ کە کەسێکی تر لەوان لە دایک و باوکی دڵسۆزتر مامۆستاکەیەتی ئەبێ ئەمەی تێبگەیەنرێ نەک ئەوەی خوا نەخواستە وا هەست بکا کە هەرچیەک بکا ئەگەر ئەم لای دایک و باوکی باسی کرد ئەتوانێ دایک و باوکی باڵا دەستتر نییە لە مامۆستاکەی بۆ خوێندن ئەو شتە زۆر زۆر گرنگە بەڕاستی. چونکە وا هەست دەکەن بەتایبەتی مناڵی ئەم جیلە وا هەست دەکەن هەموو شتێک سۆپەرمانەکەی ژیانیان دایک و باوکیانە بەڕاستی ئەگەر ڕاست ڕاست بڕۆین ڕاستە مناڵ بەس خوا و دایک و باوکیش کا بە بەڵام دووبارە لە ژیانە دایک و باوک بۆی نامێنێتەوە پەیوەندیە کۆمەڵایەتیەکان نامێنێتەوە پەیوەندی کۆمەڵایەتیش دوای دایک و باوک کێ دروستیەکە مامۆستا بۆت دروستەکە مامۆستا ڕێت ڕێت نیشانەیە. چونکە هەر وشەی مامۆستا خۆی قەدر و قیمەتێکی زۆر گەورەی هەیە لە وشەی مامۆستاوە هاتووە یعنی وەستایە یعنی دانایە یعنی زانایە توانێت شتەکە دروست بکات مناڵەکە دروست بکات بۆیە گەر تۆ توانی و ئەمە بۆ مناڵەکە ڕوون بکەیتەوە بە تایبەتی قۆناغی بنەڕەتی بازنەی ئەتوانین بڵێن یەکەم خۆی تۆزێک ئەو ئەو قیمەتە بۆ مامۆستاکە ئەبینێ لە بری بە باڵا بە هەموو شتێ لە خۆی گەورەترە بەس وردە وردە کاچێتە بازنەی دووسێوە تۆزێ تر بەرەو گەورە بوون ئەچێ مناڵەکە وردە وردە چاوەکاتەوە بیرۆکەی ڕەخنەگرانەی لەلا دروست دەبێ ئەبێ لەو کاتە زۆر زۆر وریا بین ئەوە زۆر زیاتر بە گفتوگۆ و جارێکی دیکە کردار ڕۆڵی ئیش دایک و بکەین باوک لەسەری ڕۆڵە بینێتەوە. بە تەئکید. مامۆستا ئیمان حەزم کرد پرسیاری ئەوە کەم سەبارەت بە پێویستییەکانی پێویستی مادی ئەم بەڵێ. جارە مەبەستمە بۆ منداڵ تا چەندە گرنگە بە تایبەت لە ئامادەکاریە پێشوەختەکانەوە لە جانتا و قەڵەم و بەڵێ. قەرتاسیە و ئەم شتانە تا چەند گرنگە و پێویستە تا چ ڕادەیە بێ سنووری تا چەند بێ چونکە دەزانین بەڕاستی ئێمە لە کۆمەڵگەدا هەر بارودۆخێک بێ هەر کاتێ ئێستە بێت ڕابردوو بووبێت داهاتوو بێ هەمیشە پلەیەکی بەرزمان هەیە دەوڵەمەند هەیە هەژار هەیە بە هەموو جۆرێکەوە کەواتە بە شێوەیەکی ستاندارد بۆ هەر کاتێک تا چەند پێویستیە مادیەکان گرنگن بۆ منداڵ تا قوتابخانەی لەلا خۆشەویست. ڕاستە ڕاستە پێویستی مادی لە ئێستایا توانم بڵێم بووە بە مشکیلە گەورەکەی ناو قوتابخانەکان لەبەرئەوەی بەشێک لە دایک و باوکان وا هەست دەکەن هەر ئەوەنەی لایەنی مادی مناڵەکەیان پڕ کردەوە مناڵەکەی هەر ڕۆژەی جانتایەک و هەر ڕۆژەی قەڵەمێک و هەر ڕۆژەی دەفتەرێکی پێ بێت واتە لایەنی مادی ئەو پیشانەیە واتە قورسایی مادی ئەو پیشانەیە. ئەمەش دانەنانی سنوورە دووبارە نەزانینی مامەڵەی داراییە لە ناو خێزانە چونکە ئەگەر خێزان سنووری دارایی دیاریکراوی خۆی هەبێ ئەزانێ کە مناڵەکەی بە سنوورپارێزی پەروەردە بکا. مەبەستمان چیە لە سنوورپارێزی؟ مەبەستمان لەوەیە کە مناڵەکە ئەباتە قڕتاسیە شتی یاخود کەرەستە و پێداویستی قوتابخانەی بۆ ئەکڕێ، تێبگەیەنێ کە بە بڕی پێویست بە پێداویستی خۆی شتەکە هەڵبگرێت و ئەگەر کاتێ مناڵەکە زیاد لە پێویست شتەکەی کڕی یاخود زیاد لە پێویست خواستی هەبوو بە شتێکی تر بۆی پڕ بکاتەوە هەوڵ بدا فێری بکا فێری سنوور پارێزی بکا چونکە ئەمە دواتر کە ئەچێتەوە ناوەندەکە کۆمەڵێ موشکیلەی تری بۆ دروست دەبێت کۆمەڵێک کێشەی تر دروست دەبێت لەگەڵ هاوڕێکانیا فێری ئەوە نابێت کە ئەنی قوەی قەناعەتی کەمە بێتەوە. دەکرێت مامۆستا بتوانێت هاوکار بێت لەو لەو دۆخەیا دەکرێت دەکرێت مامۆستاش منداڵەکەش فێر ببێت زۆر داوا نەکات. ڕاستە مامۆستاش ئەتوانێ هاوکار بێت بەڵام لە بیدایەتەوە تۆ پێداویستیەکان کێ دابینی ئەکات خێزان دابینی ئەکا یەعنی بەڕاستی بۆیە ئێمە چاومان لەسەر خێزانە ئەبێ خێزان خۆی هەوڵ با ئەو سنوور پارێزیە دروست کا لە مناڵەکەیا لە بری دە بە ئاوێ چوار دە بە ئاو ئەکڕێ چ پێویستەکە با ئەم دە بە ئاوە تەواو بێ خراپ ببێ چوزام ستۆک بێ ئینجا دە بە ئاوێکی تر بکڕە ئەمە بە نمونە یاخود سێ چوار دەستە قەڵەم بۆ مناڵێکی بازنەی یەکەم هیچ پێویست ناکات چونکە ئەوەندە قەڵەم بەکار نایەنێ زیاتر شتەکان لە بازنەی یەکەمە بە guide و بە ڕاهێنان و بە ڕێنماییە. لەبەرئەوە بێ دایک و باوک لەوەیا وریا بێ ئەگەر ئەم سنوور پارێزە لە ئێستەوە نەچەسپێنێ لە داهاتووشا زیاتر زەرەری لێیە و بەداخەوە یانی ئێستا ئەو نەزڕەیە دروست بووە ئەڵێ گەر من پێداویستی مادی بۆ پڕ بکەمەوە هیچ گرفتێکی نابێ بەڵام بێ ئاگایە لەوەی کە ئەم زۆر زیاتر لە پێویست دابینکاریە کە خۆی هەر ڕێچکەیەکە زیاد لە پێویست دابینکاریە ئەبێتە هۆکاری دابینکردنی گرفتی دەروونی بۆ مناڵەکەت. لەبەرئەوەی لە کۆمەڵگای خۆشەویست نابێ، هاوڕێکانی خۆشیان ناوێ، لەبەرئەوەی بە باڵاتر لە خۆیان ئەیبینن لە لایەنی مادیەوە، گرفتی بۆ دروست دەبێ، یاخود زۆرجار قیمەتی ئەو شتە نابینێتەوە کە دایک و باوکەکە پێوەی ماندووە بۆی. بەدڵنیاییەوە. قەڵەمێکی جوان واتای ئەوە ناگەینێ دەستخەتێکی جوانت هەبێ. زۆر زۆر ڕاستە. مامۆستا بەهۆی ئەوەی منداڵانی خاوەن پێداویستی تایبەت پێم وابێ لە هەندێک لە خوێندنگەکان تێکەڵ لەگەڵ منداڵانی دیکە بەشێکیان بەڵێ. ئەوانەی کە لە ڕووی جەستەییەوە تەندروستن هەندێکیان تا چەند لە لە بوونی ئەم دۆخەدا گرنگە سەبارەت بە دایکان و باوکان بە ئاشناکردنی منداڵەکان لە ڕەفتاریان لەگەڵ منداڵانی خاوەن پێداویستی تایبەت و هەروەها مامۆستا بەڕێزەکان ناساندنی ئەم منداڵانە وەکو مرۆڤێک کە بە دڵنیاییەوە هەر وەکو ئەوانی دیکەن و بەڵام ڕەنگە ئەندامێک لە ئەندامەکانی جەستەی وەکو کۆی گشتی منداڵەکانی کە بەپێی پێویست کار نەکات. ئینجا لە ڕووی ئەوەی کە هەموو ئەمانە دروست ببێ و ڕۆشنبیری خێزانی پێشوەختە دروست ببێ بۆ ئەوەی خوانەکردە گاڵتە پێکردنێک دروست ببێ ئەو منداڵە خاوەن پێداویستی تایبەتە ڕووبەڕووی دۆخێکی ناخۆش نەبێتەوە. ڕاستە خۆی ئەمە ئەتوانین بڵێین ئەرکە زۆرەکە کەوێتەوە سەر مامۆستا سەر ناوەندە پەروەردەیەکە چونکە دایک و باوک لە ماڵەوە پێشبینی ئەوە ناکە کە خوێندکارەکە چێتە ناو پۆلەکەەوە چ خوێندکارێکی تر لەگەڵی دانیشێ بەڕاستی بەڵام ئەرکەکە کە ئەکەوێتەوە سەر خێزانەوەی کە قوتابیەکە یەتەوە باسی هاوڕێکەیەکە باسی ئەوە ئەکات کە هاوڕێیەکم هەیە ئەتوانین بڵێن بەشێکی جەستەی وەکو پێویست نییە وەکو ئێمە نی ئەبێ دایک و باوکەکە لەویایە یەکسەر ڕەتفێلی مناڵەکە باتەوە نەگەوەی خۆشی پشگیرێکی بێ خۆشی باسی کاتەوە دایک و باوکەکە ڕەتفعلی باتەوە و پێی بڵێ کە ویش مرۆڤێکە وەک ئێمە کە ئەو قسە جوانانەی کە بەڕێز بچێت ئەمانەی پێ بڵێ و ئەرکی ناوەندە پەروەردەیەکەش ئەوەیە کە بتوانرێت بە چاوێکی دادپەروەرانە سەیری هەموویان بکرێ نەک یەکسانانە چونکە کاتێ تۆ بە یەکسانی شتەکان تەوزیع ئەکەی لە گروپێکا بە یەکسانی بتەوێ شتەکان تەوزیع کەی کاتێک ئەزانی ئەم گروپە هەمووی ئاستی لاوازە و لەبەرەی بە یەکسانی تۆ شتەکەت دابەش کردووە بەڵام ئەگەر هاتی بە دادپەروەرانە دابەشت کرد ئەو قوتابیەی کە هەست دەکەی خاوەن پێداویستی تایبەتە یاخود بیرکۆڵە یاخود گرفتێکی تری هەیە ئەیخەیتە گروپێکەوە کە لەگەڵ خوێندکارێکایە کە چالاکە بۆ ئەوەی وردە وردە ئەمیش بتوانێ ئەو نەقسە پڕ بکاتەوە لە خۆیا یاخود هیچ نەبێ بتوانێ هاوکاری بکات هاوکاری ئەم قوتابیە بکا کە خاوەن پێداویستی تایبەتە بۆیە مامەڵەی دادپەروەرانە زۆر گرنگە لە ناو ناوەندە پەروەردەیەکانا بکرێت بەپێی توانای ئەو مناڵانە مامەڵەیان لەگەڵ کرێ و تێش بگەیەندرێن کە هاوڕێکانیشیان بە هەمان مامەڵەوە، چونکە زۆر جار لەم لەم قۆناغەیا بە تایبەتی بنەڕەتی زۆر ئەوەنەی تەرکیزیان لەسەر چاوە کەمتر تەرکیزیان لەسەر گوێگرتن و بیستنە زیاتر بە چاو شتەکان ئەبینن کاتێ مامۆستاکان ئەبینێ کە مامەڵەیەکی دروست لەگەڵ فێرخوازەکە ئەکا ئۆتۆماتیکیەن ئەمیش ئەو مامەڵە دروستە ئەکا یاخود زۆر جار موشکیلەی ئەم قوتابیانە ئەوەیە کە ڕووبەڕووی گاڵتەپێکردن و ڕەخنەپێکردن ئەبنەوە. بێ لەو کاتانەیا ڕۆڵی ڕێنماییکارانی پەروەردەیی یەتە ئاراوە کە بێ زۆر زۆر بە باشی ئیهتیمام بەن بۆ مناڵانی کە خاوەن پێداویستی تایبەتن و وایان لێ بکەن لە بەهرەیەکیان تیا بدۆزنەوە لایەنێکیان بۆ بەقوەت کەن بۆی لەو ڕەخنە گرتن و لەو شکاندنەوەیە بەدووریان کەن شانازی و قوەتێکیان بۆ دروست کەن ئەوەش ئەچێتەوە سەر بابی ئەرکی ڕێنماییکارانی پەروەردەی و ناوەندە پەروەردەیەکان و مامۆستاکان. بە دڵنیایی هیوادارین هەم خێزانەکانیش بەڕاستی زۆر گرنگە گەر لە کاتێکا بە تایبەت لە سەرەتای خوێندن ئەگەر تۆ زانیت کە ئیتر منداڵێکی لەو جۆرە لە پۆلی منداڵەکەی تۆیایە و ئەو وەرزێکی دوور و درێژ لەگەڵ ئەو بەسەر دەبا بەڕاستی کارێکی هێندە قورس نابێ بەردەوام لە ماڵەوە سەرپەرشتی منداڵەکەت بکەی لێی بپرسیتەوە ئەی چیت کرد ئەمڕۆ یارمەتی ئەوت دا ئاگاداری بووی هەموو ئەوانە کاریگەریان دەبێت بەڕاستی پێکەوە دەمەوێت لە لە کۆتاییەکانی پڕۆگرام لە پرسیارە کۆتاییەکانم پرسیاری ئەوە بکەم کە تا چەند گرنگە دایک و باوک هەردووک پێکەوە لەگەڵ منداڵیان بن یاخود هەر تەنها یەکێکیان گرنگە ئەمە لە ڕووی ڕێنمایی پەروەردەی و بەڕێزتان ئەگەر ڕێنمایی ئەوەمان پێ بدەن دایک و باوک هەردووکی دەبێت لە منداڵەکانیان پرسنەوە یاخود یەکێکیان لە سەرەتاوە لە خێزاندا، ئەمە بە تایبەت بەو دایک و باوکانەی زۆر بە گرنگیەوە دەڕواننە خوێندن بۆ قوتابیەکانیان، یەکێکیان ئەو ئەرکە بگرێتە ئەستۆی و ئەمە بۆ منداڵەکەی چۆن دەبێت و هەروەها لێپرسینەوەی ئەوەی بەدەر لە بابەتە ئەکادیمی و زانستیەکانی لە منداڵەکەی بپرسێت تۆ ئەمڕۆ چیت کرد، چیت خوارد، ئەگەر پارەت چۆن خەرجت کرد، هەندێک جار هەندێک ڕا و بۆچوون هەیە دەڵێن منداڵەکەت فێری قسە گێڕانەوە دەبێت زیاد لەوە، ئایا ئەمە ڕاستە بۆ ئەم ئەم دۆخەش یاخود بە پێچەوانەوە ئەو مامەڵەکردنەی دایک و باوک بە کۆی گشتی چۆن بێت لەگەڵ منداڵەکان؟ خۆی ئەمە توانین بڵێین لە جیهانا قسەیەکی زۆری لەسەرە ئەم پرسیارە، یانی زۆرجار دایک و باوک خۆیان ئەڵێن ئەگەر ئێمە هەردووکمان پێکەوە هەستین بە یەک جار لێپرسینەوە لە مناڵەکە بکەین، هەردووکمان بەیەکەوە هەوڵ بەین، هەستەکەی مناڵەکە سەرلێشێواوێکی تیا دروست دەبێت، بەڵام خۆی ڕێگە ڕاستەکە ئەوەیە کە دایک و باوک هاوکاری یەکتری بن نەک ئەوەی کە بەیەکەوە سەر بکەنە سەر مناڵەکە. هاوکاربوون مەبەستمان لە چییە؟ بەشێک لە پڕۆسەکە. هەموو دایک و باوکێک بە باشی سروشتی مناڵەکەی خۆی ئەناسێتەوە، ئەزانێ کە زیاتر بە بە تەعامولی کامیان مورتاحترە. سەمە باوک هەبوو هاتووە بۆ قوتابخانە وتوێتی کچەکەم ئەوەنەی بە تەعامولی من مورتاحە کەمتر بە تەعامولی دایکی مورتاحە، مەسەلە ئەوە نیە بڵێ دایکی خۆش ناوێت، بەڵام زۆر جار نزیکیەک و بەرکەوتەی وزە دروست دەبێت لە بەینی دایک و مناڵە یاخود باوک و مناڵە هەستەکەی کە پێت مورتاحە، بۆیە هەوڵ بدە دایک و باوکەکان هەوڵ بدەن شتەکان بەش بکەن لە بەینی یەکا. هەردووکیان هاوکار بن لە پڕۆسەی پەروەردە و لە قوتابخانەی قوتابیەکەیانە بەڵام شتەکان بەش بکەن. چۆن بەشی بکەن؟ ئەرکی لێپرسینەوەی سەعیکردن و ماندوو بوون و homework ەکان زیاتر لەگەڵ کامیان ئەتوانێ ئەو قورسایە هەڵگرێ؟ زۆر جار هەیە باوکەکە ئاستی ئەکادیمی بەرزترە ئەتوانێ ئەمە بکا لەگەڵ مناڵەکەیا، زۆر جار دایکەکە ئەتوانێ ئەمە بکا و بەشە پەروەردەیەکەش بدرێ بۆی بەرامبەریان. واتە یەکێکیان. دۆزینەوەی تێگەیشتنی دایک و باوک بۆ منداڵەکەی خۆی ڕۆڵی ئەوە دەگێڕێت. خۆی ئەمە زۆر زۆر گرنگە لە خێزانێک بۆ خێزانێک ئەگۆڕێ لە بیئەیەک بۆ بیئەیەک و لە ئەتوانین بڵێن شوێنێکی جوگرافی بۆ شوێنێکی جوگرافیش گۆڕانکاری بەسەرایەت بۆی زۆر جار ئەم لینکە بۆ نمونە من دایکێکم لەگەڵ مناڵەکەم ئەو لینکەم دروست کردووە بزانم کە چی لە قوتابخانە باسەکا بابەتەکانی چین بەڵام باوکی لایەنە پەروەردەیەکەی گرتۆتە ئەستۆ ئەوەندەی من نەتوانم لەبەرەی ئاگام لە هەموو نمرەکانی و لە هەموو بەرەو پێشچوونەکانێتی ئەتوانم هاوکاری قوتابیەکە بکەم ئەوەنە باوکی ناتوانێت لەبەرەی باوکی کەمتر ئاگادار بووە لەو لایەنەوە زیاتر لایەنە پەروەردەیەکی گرتۆتە ئەستۆ ئەمە بە پێچەوانەشەوە ڕاستە بۆیە هەر خێزانە و ئەبێت هەوڵبات هاڵە سویچی مناڵەکەی خۆی بدۆزێتەوە بزانێت کە بە کامیان مورتاحترە لەو لایەنەوە بۆی بڕوات زۆر جار باوکان ئەڵێن لایەنی پەروەردەکەی نەدەستی خانمان لە بەرەوەی خانمان نزیکترن لە مناڵەکەەوە بەڵام بەڕای من ئەمە ئەبێ دابش بکرێ بە بەسەر هەردووکیانە بۆی مناڵەکە ئەو ئازە وەربگرێ کە باوکیشی لەو لایەنەوە لی مەسوولە بەڵام free کردووە ئێستا لەبەری لەگەڵ دایکی ئەم بابەتە ببڕێنێتەوە یعنی هەوڵ بدەن شتەکان بە هەماهەنگی بێ هەوڵ بدەن بە شێوازێکی وا لەگەڵ مناڵەکەیە تەعامل بکەن کە قورساییەکە بە بە تەنیا نەکەوێتە سەرشانی یەکێکیان و مناڵەکەش ئەو کاتە ئاراستە لە یەک کەسەوە وەرنەگرێت. هەم لەناو خێزانیشا ماندووبوونێک دروست نەبێت دواتر ببێتەوە بە جۆرێک سەر منداڵ، بەڕاستی جاری وایە دایک و باوکیش هەیە دەبینین یەکێکیان ئەرکەکەی بە زۆری لەسەر شانە و ئەوی دیکە ماندوو دەبێت. دوای ئەوەش گرفتی خێزانی لێ ئەکەوێتەوە دووبارە. بەڵێ گرفتی خێزانی دروست دەکات. لە کۆتاییدا دەمەوێت پرسیاری ئەوە بکەم بەڕێزتان لەگەڵ وتەی کۆتایی خۆتاندا بۆ ئەو دایک و باوکە بەڕێزانەی کە منداڵەکانیان یەکەم ساڵیانە دەچنە قوتابخانە هەستیان چۆن بێت چۆن مامەڵە بکەن و هەروەها سەردانکردنی دایک و باوکانیش بۆ قوتابخانەکان و بوون بە هاوڕێی مامۆستاکان چۆن بێ و چیان پێ دەڵێیت و ڕێنمایت چیە بۆیان؟ وەکو ڕێنمایی من بۆ کە خۆشم بەشێکم لەو پڕۆسەیە بەڕاستی زۆر گرنگە دایکان و باوکان هەستێکی خۆشیان هەبێ کە ئەچنە قوتابخانەی قوتابیەکانیانەوە مناڵەکانیانەوە ئەم هەستە خۆشە مناڵەکە بە دەموچاویەوە بیبینێ واتە زەردەخەنەیەکی هەبێ کە ئەچێ بۆ ئەو شوێنە سەرسامی خۆی دەرببڕێ بەرامبەر بە قوتابخانەکەی واو قوتابخانەکەت زۆر خۆشە ماشاءاللە چەند جوانە شتەکانتان مامۆستاکانت چەند جوانن چەند ڕویان خۆشە ئەمانە زۆر گرنگە چکە مناڵەکە سێری دەموچاوی تۆ ئەکات. زۆر زۆر بەلایەوە گرنگە کە بزانێ ئیحساس چۆنەکەی ئەمە زۆر گرنگە وە دواتر هەوڵ با لینک لەگەڵ مامۆستاکانا دروست کات بۆی قوتابیەکە ببینێ بزانێ کە دایکەکە و مامۆستاکە لینکیان هەیە پێکەوە کە لە قوتابخانە هەڵەیەک بکا یا شتێکی گەورە بکا مامۆستاکە ئەتوانێ بە ئاگاداری قوتابیەکە خۆی لەگەڵ دایکەکەیا لینک کا و پێی بڵێ چونکە زۆر جار منداڵ لە ماڵەوە کەسایەتیەکە لە قوتابخانەش کەسایەتیەکی ترە. زۆرجار ئێمە خێزان هەیە دێن بۆ لای ئێمە کاڵێن مناڵەکەت فڵانە هەڵەی کردووە شۆکەبێ لە وڵی لە ماڵەوە فڵان شت بە حەیاتی لێم نەدینەوە یاخود شتی وای هەر نەکردووە بەڵام کە بینێت شخصیاتێکی ترە لە قوتابخانەیە ئەمە چی ئەوش دروستەکە فەرا ئەو فەراغە دروستەکە کە دایکەکە ڕەبتی نییە بە ناوەندە پەروەردەیەکەوە یان باوکەکە ڕەبتی نییە ئەگەر ڕەبتێکی وا هەبوو یان خود دایکەکان بە زۆر زۆر ئاگادار بن ئاگاداری گروپەکانی ناو قوتابخانە بن بزانن مامۆستاکان چی دانێن و باوکەکان ئیلتیزام بکەن بە کۆبوونەوەی دایکان و باوکان ئەوە زۆر زۆر گرنگە چکە زۆر جار کاڵی کۆبوونەوەی دایکان و باوکان دایکان زۆرترەچن باوکان بە بۆینەی ئیش و کارەوە کەمترەچن ئێمە وتومانە دایکان و باوکان یعنی هەردووکیان و ئەگەر بکرێ هەردووکیان لە ڕۆژەکەیا پێکەوە بچن ئەمە زۆر گرنگە کە مناڵ ببینێ دایک و باوکی پێکەوە هاتوون کەواتە من زۆر گرنگم لە بەرەی هەردووکیان پێکەوە هاتوون بۆ لام. و ئیشەکانیان لە من بەلاوە گرنگتر نەبووە. هەمیشە وا تێگەیشتووین کۆبوونەوەی دایکان و باوکان مەبەست لە یەکێکیانە، بەڵام دەبێ ئەوە ڕێک بێت. کە دوو وشەکە پێکەوە دروست کراوە، واتە بەیەکەوە ئەڕۆن مناڵەکە. قیمەتێکی تری خۆی ئەبینێت، لەو دەقەیە ناتوانێت بۆ تۆی دەربڕێ، ناتوانێت بێ بێت بڵێ باوکە دایکە ئەمڕۆ زۆر هەستم خۆش بوو، لەوانەیە بە دەمی پێت بڵێ بەس باوەڕکە سەت قاتی ئەوەی کە بە دەم ئەیڵێت خۆشی و وزە وەرەگرێ. و خاڵێکی تر دایک و باوک زۆر زۆر گرنگە بەشدار بێ لە چالاکیەکانی ناو قوتابخانەیە. بۆ نمونە ئاهەنگێک ساز ئەکرێت، کۆبوونەوەیەکی ئەنجومەن ئەکرێت، زۆر شتی تر و چالاکی تر هەیە، چالاکی تەرفیهی هەیە قوتابخانەکان ڕێکیەخەن، هەر ئێستا سیستمێکی زۆر جوانمان هەیە بۆ ناو قوتابخانەکان کاڵێ دایک و باوک بێنە ناو قوتابخانەکانەوە با چالاکی جۆراوجۆر بکەن، لە وڵاتان ئەمە زۆر پەیڕەوە کرێت، پێکەوە دایک و باوک چالاکیەکەن لەگەڵ مناڵەکەیانا پێشبڕکێ ئەنجامەیەن، ئەمە زانی چ وزەیەک ئەیا بە مناڵەکە، ئێمە لە ناوەندی خۆمان تاقیمان کردۆتەوە مناڵ هەبووە ئەو ڕۆژە دایک و باوکی بۆی نەکراوە بێت هۆن هۆن گریاوە. مامۆستاکان بوونەتە دایک و باوکی و یارمەتیان ناوە لەگەڵیا چالاکیەکەیان کردووە. ئێ ئەم گریانە خۆ مناڵەکە ناتوانێ پێت بڵێ بۆ ئەگریم بەس یەکسەر هەست دەکەی کە مناڵەکە هەستی بە نەقسێک کردووە کە دایک و باوکی نەهاتوون. لەبەرئەوە من زۆر گرنگە دایکان و باوکان ئاگەداری ئەم خاڵانە بن. زۆر جار ئێمە ئەیانخەینە باشترین ناوەندی پەروەردەیی، باشترین جل و بەرگیان بۆ دابینەکەین، باشترین خواردنیان بۆ دابینەکەین، باشترین کەرەستەیان پێیە کە ئەچن بۆ قوتابخانە، بە باشترین ئۆتۆمبێل ئەیان بەین، لە باشترین خانوو نیشتەجێن، بەڵام دایک و باوکیان باشترین نییە. موشکیلەی ئەو لایەنەیان بۆ دروست ئەبێ. مامۆستا ئیمان سەلام زۆر زۆر خۆشحاڵم لەگەڵتانا ئێوە وەک ڕاهێنەر و ڕێنماییکاری پەروەردەیی ماندوو نەبن هەر هەبن نمونەتان زۆر بێت خۆشتان هەمیشە ڕۆژ لە دوای ڕۆژ لە بەرەو پێشچوونی زیاتر ئەبن ان شاء اللە هەمووان دەبنە دایک و باوکێکی باش ان شاء اللە ئەرکی ئێوە و ڕەنجی ئێوە بە فێڕۆ ناڕوات ئەوانەی ئەمڕۆ پەروەردەیان دەکەن ئەگەر ئەوانیش دایک و باوکیان باش نەبن تێیاندا هەبێ ئەوەی ئێوە پەروەردەی دەکەن دەبنە دایک و باوکێکی باش بۆ منداڵەکانیان ان شاء اللە بەو ئومێدە. هیوای ئەوە دەخوازین بەو جۆرە کۆمەڵگەیەکی گەورە بەهێز بنیات دەنێین. زۆر زۆر خۆشحاڵ بووم لەم پڕۆگرامە هیوادارم سوودتان بینیبێت لە پڕۆگرامی ئەمڕۆمان و هەروەها هیوادارم هەموومان لەسەر ئەوە کۆک بین و لە یادی نەکەین منداڵە خۆشەویستەکانتان وەک مامۆستا باسی کرد ئەوانە دووبارە ناکەمەوە چەند بە باشی منداڵەکانتان دەنێرنە قوتابخانە و چەند بابەتی گرانبەهایان هەیە بەڵام سەرڕای ئەوەی چەند پارەی زۆرت سەرف کرد لە منداڵەکەت لە خوێندنگەکەی تکایە دایک و باوکی خۆشەویست ئاگەدار بە ڕێزی مامۆستاکەی زۆر زۆر گەورەتر و گرانترە هێشتا چەندە بڕی ساڵانەی خوێندنی قوتابیەکەت و قوتابخانەکەی گرانبەها بێ ڕێز و وشەی مامۆستا زۆر زۆر گرانترە و هەموو ئەمەش چەندە ڕێزمان لە مامۆستا بەڕێزەکان گرت و ناوی مامۆستامان بەرز ڕاگرت هێندە منداڵەکەی خۆمان سوود وەردەگرێ کەواتە هەر لەبەر خاتری منداڵەکەی خۆتە تاوەکو پڕۆگرامێکی دیکە بابەتێکی دیکە بەخوای گەورەتان دەسپێرم زۆر سوپاس.